با ئامانجی داڕشتنی سیاسەتێکی نیشتیمانی بۆ پاراستنی منداڵ لە هەرێمی کوردستان کۆنفرانسێک بەڕێوەچوو. لەو کۆنفرانسەدا وەزیری کار و کاروباری کۆمەڵایەتی ڕایگەیاند دەمانەوێت سیاسەتێک دابڕێژین کە تەواوی منداڵان پارێزراو بن بە شێوەیەکی ستاندارتی نێودەوڵەتی. دواتر پرۆژەکە بەرزکەینەوە بۆ ئەنجومەنی وەزیران و پاش پەسەندکردنی جێبەجێ بکەین. سەبارەت بە کارکردنی منداڵانیش لە هەرێمی کوردستان وەزیری کار ڕایگەیاند منداڵان لە هەرێمی کوردستان کار دەکەن، بەڵام بەو ڕێژەیە زۆر نییە کە باز دەکرێت. بەڵام لەگەڵ یونیسێف و ڕێکخراوی کاری نێودەوڵەتی کار لەسەر کۆکردنەوەی ئامارێکی دروست دەکەین لەو بارەیەوە. ئێمە لەگەڵ ڕێکخراوی یونیسێف و لەگەڵ ڕێکخراوی کاری نێودەوڵەتی کارمان لەسەر ئەوە کرد کە ئامارێک هەبێ لە بەردەستمان، داتایەک هەبێ بزانین ئایا ڕێژەی ئەو منداڵانەی کە کار دەکەن لەسەر شەقام چەندە. لە کاتی ئێستادا ئێمە پاڵپشتیمان وەرگرتە لە یونیسێف لە چەند ڕۆژی داهاتوو دەست دەکەین بە جێبەجێکردنی داتا، ینی بەدەستهێنانی ئەو داتایە کە ئایا ڕێژەی منداڵی کارکرد لە هەرێمی کوردستانە چەندە. بەڕێبەری نووسینگەی یونیسێف لە هەرێمی کوردستانش دەڵێت ئێمە هاوکاری هەرێم دەکەین بۆ داڕشتنی ئەو سیاسەتە، چونکە ئەو پرۆژەیە لە ئیستادا ناوچەکانی عێراق تەواو بووە چۆتە بواری جێبەجێکردنەوە. پێشبینی دەکەین لە چەند مانگی داهاتوشدا سیاسەتێکی تایبەت بۆ هەرێم ئامادە بکرێت. لە ناوەڕاست و باشووری عێراق ئەو پرۆژەیە تەواو بووە و ئەوان ئێستا خاوەن سیاسەتێکی خۆیان و لەلایەن ئەنجومەنی وەزیرانیشەوە پەسەندکراوە. سەبارەت بە داڕشتنی ئەم سیاسەتەش بۆ هەرێم دەبێت سیاسەتێک بێت گونجاو بێت لەگەڵ بارودۆخی هەرێمی کوردستان. دوای تەواوبوونی دەدرێت بە ئەنجومەنی وەزیران و دواتر پەرلەمان پەسەندی دەکات وەک ڕەژنووسێک پشتی پێ ببەسترێت بۆ یاسای پاراستنی منداڵ لە هەرێمی کوردستان. بە جۆرەی ئەو پرۆژەیە کە بۆ عێراق ئامادەکراوە لەسەر ئاستی عێراق 84 لە سەدەی خوێندکاران ڕوبەڕووی توند و تیژی دەرونی و جەستەیی دەبنەوە و 18 لە سەدەی منداڵان لە عێراق کار دەکەن و 6000 منداڵش لە ململانێدان لەگەڵ یاسادا. هاوکات 5 لە سەدەی منداڵان لە عێراق لە خانەی بێسەرپەرشت ژیان بەسەر دەبن. سیروان حوسێن، کورسان نیوز، هەولێر.